کمک پیش یاسا ماجمان بوا کرد که پیروکردنی سیستمی یک پنجره لچند برابریتی که اداره سربخوای سوران لپیناو کمکردنوی راتین و کراسانی بو حولاتیان کوتو تکر من میوان کم هی کریم که او برابری گشتی شهیدان و انفال کراوان لکاروباری شهیدان و انفال کراوان لاداره سربخوای سوران برز که ام کاته باش اگر به ام بلی ام سیستما چون پیر رو کرد و چن کار آسانی با حولاتیان کرد و کو آماده تان بگم. بله، ام کات تان باش. بس لسرتای دست به کربونی کابینه نویم لاین جنابی سروچی حکومتی هرمی کردستان و فرمان کرا و با انجام دانی کم کردنوی روتین ل دامو دستگاه فرمانکانی حکومتی هرمی کردستان و پیشکش کردنی آسانکاری و خیرا کردنی معاملی حولاتیان لسر امر رؤیایا دست کراوا با جبجه کردنی سیستمی یک پنجرهی که سیستمه که خوی لشوازه چی تری کارجیری دبینه تو لبره و بردنی معاملی سردانی کران و حولاتیان که سردانی فرمانگه کان دکن اویش بشوی اوی که لیک پلاتفورم لیا خود بابلین لیا کابینه کاروبارکان یان بره و ده چیتن اما لروی اوی که فرمانبران کارایی چی برز پیش کشده کن و آسانکاری چی زور بو حولاتیان ده کرتن لبره و چونی معملکان یان ده یک اگل لانه گرینگکانی ام سیستم یک پنجره بریتیه ل یک خستنی او ارکو خدمت گزاری جیازیانی که لیک فرمانگه دا لبشی جیاواز ده هوبی جیاواز پیش کشده کرد هموی لسر یک پلاتفورم لسر روکاریگ لبردن فرمان برکه لأو بشی که پیدا و ترید پیشوازی لپیشوازی فرمانگه که دا پیش کش با حولاتیان ده کردن همو او داتا و زانیاری و شتانی که فرمان بر پیویستی پیتی بور رایی کردنی معاملی حولاتیان لسر او روکاره بابلین لسر او کمپیوتری بردمی موجوده و پیویست با گرانی جور با جوری سردانی کرکه نکاتن لنیو فرمانگه کده و او حولاتیه که سردانی فرمانگه که کردوه لیه کابینه دا پیشوازی لیده کردن همو او پیداویستیانی پیویسته که پیشکشی بکات لی ورده جیرتو کارکانی هر لو شوینه دا به ماویه چی زور کم بودی بجید کردن خودی کارمند او ارکانی که پیویسته لپیشوده لسیستمی کنده سردانی کرکه حولاتی که خوی انجامی دابوه استا کارمندی ایمه لبابلین که ایمه استا لوکو یکم برای برایتی گشتی لاداره سربخوی سوران دست من با سیستم یک پنجره کردوه و من شوه یکم برای برایتی گشتی شین لو وزارتی کاروباری شیدان و فعال کراوان ام سیستم جبجه دکین کارمندکان من ایشو کاری حولاتیان راده پرینن زور باشه امش که خوی لچند لعنی چی ارینی داده بینی تاو که کریم یعنی او سیستم که تان تاقی کردو تاو بو ایبزانن یکم لروی روتینیات تاو چنک روتینیات که مکه تاو حولاتیان توان بماوی چی کم کارکان انجام بدن دوام یان هندی حولاتی هی مثلا معاملکی بشوازه که پیویستی برون کردنوه هی امانه چون چاره سرکی خوی ام جبجه کردیم سیستم لاداره سربخوی سوران دوای اوی که چندین حالتی جنجالی و قلبالغی دروز دبو و با حوکاری برای سرپرشتیار اداره سربخوی سوران و اداره سربخوی سوران جخت کرای و لسر اوی که هولی پیشوازی لزوربی برای برایتی فرمانگه کان کارا بکریتن و اما وکو هنگاوی چی تریش ام سیستم من کارا کردو بو اوی که همو ولامی چی حولاتی لو کابینه ددریتا وکا پیویستی پیتی همو معملکان لوین در لیورد جیرتن و خودی کارمندی اما کارکانی جور بجور بوده کاتن امش اما وکو دستپیک لمن جی دو ام سیستم بکار دینین زور سرکوتو بوا و جگهی اوی که اما فیدباک من ورگرتو تا ولی حولاتیان جگه رزامندی بود چون که بخیراترین کات معملکانیان بود جبه جده کردن هندک معمله جیوازی تیده هیا بلا ما او معملانه که اصایین پیویستی به هندک کاروباری قانونی نیا بکمتر لنیو کات جمیر جبه جده کردن اما بود هوی اوی که کات بو
حاولاتیان بگەڕێن درێتەوە و کات بۆ کارمەندەکانی ئێمەش زیاتر بێ بتوانن خزمەت گوزاری باشتر پێشکەش بکەن و هەر کەسێکیش ڕوونکردنەوەی زیاتری بوێتن ئێمە دەرگای خۆمان واڵایە یعنی ئەگەر ویستی بە دەستی بگات بە زانیاری زیاتر یان بۆی کە بزانێتن مامەڵەکەی بۆ بەو شێوازە نییە کە خۆی داوای دەکاتن ڕوونکردنەوەی زیاتری بێت دەتوانێتن سەردانی ژوورەکانی ئەمە بکاتن وەکو خۆمان کە بەڕێوەبەری گشتی یا بەڕێوەبەری بەشەکانیش باشە فەرمانبەرانتان لەسەر ئەم سیستەمە چی دەڵێن ئەوان تا چەند یعنی هەماهەنگن یان کارئاسانی بۆ ئەوانیش کرد بە دڵنیاییەوە سیستەمەکە سیستەمێکی تازە بوو بۆ فەرمانبەران بەڵام توانیمان لە ماوەیەکی کورددا هەم بە شێوازێکی ڕاهێنان خۆمانی بۆ ئامادە بکەین و کاردانەوەیان زۆر باش بووە لەبەرەوەی کە لەلایەکەوە جەنجاڵی فەرمانبەران کە با بڵێن بەهۆی ئەوەی سەردانیکەر هەمویان لە سیستەمی پێشوودا لەسەر سەری فەرمانبەرێک قەڵەباڵغی دروست دەکەن لە دەوری مێزێک کۆ ئەبنەوە ئەمە نەماوە تۆ کە قەڵەباڵغی دوور خستەوە لە فەرمانبەر فەرمانبەر کارایی بەرزە بێتەوە ئەتوانێت خێراتر کارەکان بەڕێ بکاتن بۆ ئەمە ئەتوانم بڵێم کە کاردانەوە و ڕەنگدانەوەیەکی باشی هەبووە لەسەر بەرزبوونەوەی توانای فەرمانبەرانیش و جۆرێک لە جۆرەکان ڕەزامەندی ئەوانیشی زیاتر بەدەستهێناوە چونکە فەرمانبەر کە تۆ قەڵەباڵغی هاوڵاتیانت لێی دوورخستەوە دەتوانێت تەرکیزێکی باشتر بکاتە سەر ئیشەکەی و ئەو کاری کە لە بەردەمیەتی ئەم تەرکیزکردنە ڕێگری دەکاتن لە دروستبوونی هەڵەش چونکە ئێمە هەمومان مرۆڤی و مرۆڤیش معرەزە بۆ ئەنجامدانی هەڵە لە بەهۆی ئەو زەختەی کە ڕۆژانە لەسەرت دروست دەبێت کە ئەم زەختە دوورکەوتەوە هەڵەش کەمترە بێتەوە کەواتە فەرمانبەریش لێرەدا بۆ لەم لایەنەوە تێیدا سوودمەندە باشە کاک کەریم پێت وایە ئەم هەنگاوە هەنگاوێک لە سیستەمی ئۆنلاین نزیکمان کاتەوە یعنی هێشتا زیاتر بەرەو پێش بچین خۆی لە نێو خودی با بڵێن بەڕێوەبەرایەتی گشتی ئێمە ئێستا ئێمە بەرەو ئەوە ڕووین کە هەموو ئەو سیستەمە بکەینە سیستەمێکی نێتوەرکی ناوخۆیی ناوخودی فەرمانگەکەمان ئەگەر بێت و ئەمە پەل بەهاوێژێت بۆ دەرەوەی فەرمانگەکەی ئێمەش بۆ دەرەوەی دائیرەکەی ئێمەش ڕۆتینیات زۆر زۆر کەمترە بێتەوە کات زۆر زیاتر ئەگەڕێتەوە خێراتر کارەکان و مامەڵەی هاوڵاتیان جێبەجێ دەکرێتن چونکە لە جیاتی ئەوەی کە هاوڵاتیە کە سەردانی ئێمە ئەکاتن ئێمە نووسراوی بۆ ئەکەین ئەیباتە دائیرەیەکی تر لەوێ وەڵام دێنێتەوە بۆ ئێمە ئێمە جارێکی کرد ئاراستەیەکەین ئەمە بە شێوازی ئۆنلاین ئەنجامە درێتن لەو کاتەدا ئەویش لە شوێنی خۆی دانیشتووە و چاوەڕوانی وەڵامەکات بە خێراترین کات مامەڵەکانی بۆ جێبەجێ دەکرێتن ئێستا ئێمە یەکێکی تر لە هەنگاوەکانی خۆمان کە لە خەریکین ئامادەکاری بۆ دەکەین لە داهاتوودا بە دیجیتاڵی کردنی هەموو دۆسیەکانی شەهیدان و ئەنفالکراوانی سنووری خۆمانە کە بە دیجیتاڵیمان کرد لە زۆر مەترسی بە دوورە بین مەترسی لە ناوچوون مەترسی ئەو لە با بڵێن هەر لەوانەیە ڕووداوێکی نەخوازراو ڕوو بداتن ئەو دۆسیانە دۆسیی کاغەزن تاوەکو ئێستا کە بە دیجیتاڵیمان کرد خزمەتێکیشە بۆ پرۆسەی بە ئۆنلاین کردنی کاروباری ئیداری لە نێو با بڵێن فەرمانگەکاندا چونکە تۆ تا دۆسیی کاغەز نەیگوازیەوە بۆ سەر با بڵێن پلاتفۆرمێک یا نەیکەیتە دیجیتاڵی ئەوە ناتوانانی هەنگاو بنی بۆ بەرە و ئۆنلاین کردنی کاروبار و مامەڵی هاوڵاتیان بڵێ کەریم کاوە بەڕێبەری گشتی کاروباری شەهیدان و ئەنفالکراوان لە ئیدارەی سەربەخۆی سۆران سپاس بۆ ئەو کاتەی بە ئێمە دەبەخشیت